ماشاءالله لێ بزوانە کەوشی کڵاشی سووری جوان دەکا ئەلەو لاقانە عاشقی ئەو سمێڵم بەجەدی ئەو سەیدانە ئەگەر ژێلی لێ دەجا جانی بەکا لێرانە ئەو زەم ئەلەم من نەورن دادە سوعدا و پەروانە یاڵا شاباشێ دادەفاتم بۆەوەی سمێڵەکەی سوورە بۆ هەرتی قەساقچیە بەوەی ماشینی داوە بە فاک یاڵا ئەی چاوڕەش سمێڵ کەماندا دەڵای دەردە خالیدا ماشەڵا چەند بجوانە دە بڵێ قەولەکە بەچێدا دار و بەردەی ماڵ خالیت با بڕوخێ بەسەر مندا ئیست ئیست شاباشێ پورە مەنیت بۆ ئەوەی کڵاشەکەی سوورە بۆ سەر چۆپی دیسان سەر چۆپی جۆر لێیە